دوای دەرکردنی نووسراوی وەزارەتی پەروەردە بۆ ئەنجومەنی وەزیران و وەزارەتی پەروەردە و گشت لایەنە پەیوەندیدارەکان بابەت ڕاگەیاندنی ناڕەزایەتی و بەردەوامیدان دژ بە نووسراوی دەرکراوی وەزارەتی پەروەردە وەکو نوێنەرانی مامۆسایانی وانەبێژ دوای بایکۆتی وەرزێکی خوێندن بە ئومێدەوە چاوەڕێ بووین وەڵامی حکوومەتی هەرێم وەڵامێکی دڵخۆشکەر بێ بۆ مامۆسایان و کۆتایی بە بایکۆت و چوونە سەر شەقام بێنێ و لە چوارچێوەی ئەو نووسراوەدا داواکاریەکانمان بەرجەستە بکرێ بەڵام بەداخەوە ئەوەی بینیمان بە هیچ شێوەیەک نەبووە جێی دڵخۆشی مامۆسایانی وانەبێژ و دامەزراندنی مامۆسایانی دوای چەندین ساڵ لەوانەبێژی گرێدایەوە بە یاسای هەمواری بودجەی حکوومەتی عێراقەوە وەکو مامۆسایانی وانەبێژ هیچ بەڵێنێک کەمە ڕژدار بکرێ بە پرۆژە یاسایەکی نادیارەوە بەدەستکەوت هەژمار ناکەین و بە شایستەی ئەوەی نازانین ڕەنج و ماندووبوونی چوار مانگی سەر شەقامی پێ لەبار ببەین بۆیە گشت لایەک دڵنیا دەکەینەوە بەردەوامی بە چالاکی و ناڕەزایەتیەکانمان دەدەین و ڕای دەگەیەنین لەمڕۆوە ئۆباڵی فەوتانی ساڵێکی خوێندن و هەر کارەساتێکی تری پەروەردەیی دەکەوێتە گردنی وەزارەتی پەروەردە و ئەنجومەنی وەزیران نوێنەرانی مامۆسایانی وانەبێژ لەسەر جەمشار و شارۆچکەکان هەشتی یەکی 2024 ئێستاش مامۆسا ئازاد بەیاننامەی مامۆسایانی ناڕازی میلاگ خوێنێتەوە بە ناوی خوای گەورە و میهرەبان بەڕێزان ئێستاش پەیامی ساڵی ئەنجومەنی مامۆسایانی ناڕازی لەژێر دروشمی ڕاستی چیایە و سەرا بەدرۆوە دەخوێنینەوە مامۆسایان و فەرمانبەرانی هەرێمی کوردستان لەگەڵ دەستپێکی ساڵی نوێدا تەمەنای ساڵێکی ئارام و پڕ خێر و خۆشی بۆ هەموو لایەک دەخوازین لە هەمان کادا خۆمان بۆ قۆناغێکی قورسی خەباتی مەدەنی و پڕ ئارێشە و لەمپەر ئامادە کردووە خەباتی مەدەنی و بێوچانی دەساڵەی شەقامی ناڕەزایەتیەکان بەرز و پیرۆز ڕائەگرین بە ئومێدێکی گەشەوە لە ئاسوو داهاتووی ئەم خەباتە شەرەفمەندانێ دەڕوانین ئێمە هەمیشە وەک خزمەتکارێکی ئەم شەقامە بۆ بەدەستهێنانەوەی مافە پێشێلکراو و بەدەست نەهاتووەکانی هاونیشتیمانیان کارمان کردووە و بەردەوامین وەکو شکۆ و دەستکەوتێکی نەتەوەیی ناوچە خاوەن هەڵوێستەکان لەم خەباتە دەڕوانین بەڕێزان بە پێویستی دەزانین بەبیرتان بێنینەوە ئێمە هەمیشە لە سەرەتای خەباتەکەمانە و هەتا ئێستە و بۆ داهاتووش حکومەتی هەرێمی کوردستان لەژێر ئەو بەرپرسیارەتیا دەرناکەین کە لەسەرەتی مافەکانمان بۆ بگەڕێنێتەوە بۆ ئەو مەبەستە لە ساڵی 2015 وەفدێکی ئێوەی شەقام سەردانی لایەنە دەسەڵاتدارەکان و ئەنجومەنی وەزیرانی کردووە لە 2017 بە هەمان شێوە لە 22/12/2023 بە هەمان شێوە پەیامی داواکاریەکانمان کە لە پێنج خاڵە خۆی بینێتەوە تەسلیمی وەزیر و بەڕێوەبەرگشتیەکان کرد بە ئومێدی بگات بە بەرزترین ئاسی دەسەڵات کە سەرۆکی حکومەت و جێگرەکەیەتی هەردوو حیزبی دەسەڵاتدار وەکو یەک بەشدار و مشتەرەکن تێیدا و هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان بە خاوەنی ئەم خەباتە مەدەنیە دەزانین و لە هەمان کاتدا و پشوودرێژانە پاراستوومانە لە هەر مەرام و مەبەستێکی حیزبی و هەر جۆرە بەرژەوەندێکی تایبەت خۆشبەختانە هەر هەوڵێک بۆ ناشرینکردن و بەلاڕێدا بردن و پەرتەوازەکردنی شەقام پوچەڵ بۆتەوە و ئەم خەباتە سات لە دوای سات وەکو خۆر و مانگەشە و ئەدرەوشێتەوە وەکورد وتەنی بەری ڕۆژ بە بێژنگ ناگیرێ و مانگەشەویش سەر لە ئێوارە دیارە بۆیە بە پشتیوانی خوای گەورە و پاشان دڵسۆزی و هۆشیاری ئێوە لە داهاتووشدا هەر هەوڵێکی لەرزۆک و نەزۆک پوچەڵ دەکەینەوە کە تەنها بەردێک لە ڕێچکەیەکی ئەم خەباتە دوور و درێژە دانێت نەک شارێگەی ئامانجە پێکەوەیەکانمان لە کۆتاییدا ڕوودەکەینە دهۆکی دەلار و هەولێری دێرین و دەڵێین دەستە برا بووین
دهوك منوتو باجر بكرا ميداني شكو حولير تجرابو تخوا بيرقو قلاو منارة بكبلندقو دستان خوش بيت ايما وكو انجومني ما مستاياني نارازي لسلماني وسرجم شارو شاروس ككاندا امرو بدس بيكي خباتي كينيو قناقي كينيو دزانين لهريمي كردستان دا دستان خوش بيو ماندونا بن